ئێمە ئەو هەوڵانەیە هەوڵی هەموو حکوومەتە حکوومەت خۆی هەوڵ ئەدا ئێستا سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و وەزارەتی دارایی هەمویان لە هەوڵدان دەوانێت بە خۆتان نەزانن پرۆژەیەکمان هەبوو هەندێک لە پاشەکەوتی موچەمان زۆر کەم کردەوە تەنانەت هەندێک کەس سەی نەوەتی هەندێک کەس سەی سەدی موچەی جاران وەرەگرێت و ئێستا هەوڵەکان بەردەوام لەگەڵ باشبوونی باری دارایی هەرێم و لەگەڵ ئەوەی کە هەندێک لەو چاکسازیانی کە هەرێمە ئیکات بکاتە بەرهەم پاشەکەوتیم ئەو پاشەکەوتی موچەیەش کە هەیە حکومەتی هەرێم جددیە و سوورە لەسەر هەوڵدان بۆ لابردنی ئەو پاشەکەوتە سەبارەت بە دەرمان خۆی عێراق خۆشی هەندێک ئەزمەی هەیە لە مەسەلەی هەندێک دەرمانە بەڵام ئێمە هەوڵەکان و تەنسیقەکانمان بەردەوامە لەگەڵ حکومەتی عێراق و بەردەوام لەگەڵ حکومەتی عێراقا لەسەر خەتین بۆ ئەوەی کە ئەو دەرمانە هەر نەخۆشی درێژخایەنەکان بەڵکو نەخۆشیەکانی تریش و ئێمە خۆشمان خەریکین ئێمە مانگی دوانزەی ساڵی 2017 دەرمانی سەرەسیمیانەما بوو لەسەر بودجەی حکومەتی هەرێمی کوردستان ئەو دەرمانەمان دابین کردووە.